شێرکۆ بێکەس شاعیرێکی گەورەیە تەنهایی کوردنی هەموو عالەمە بەڕاستی وەصف ناکرێت کەسێکی ڕاست بوو کەسێکی گەندەڵ و ئەم شتانە نەبوو کەسێک بوو کاتی ئەو وەزیری ڕۆشنبیری بوو دەچی لە کارکێشایەوە هیچ کەسێەوەی ناکرد. سەبارەت بە مامۆستا شێرکۆ بێکەس بەڕاستی هیچ زمانێک ناتوانێت باسی مامۆستا شێرکۆ بێکەس بکات بۆ ئەوەی کە بەڕاستی ئیمپراتوری وشەی کوردی ئیمپراتوری ئەدەبیاتی کوردی کەسێکی شۆڕژگەر ینی لەو ڕۆژەوە کە من مامۆستا شێرکۆ بێکەسە ناسم هاوڕێتیمان خۆش بوو ینی من نەوەی کە خۆم بڵێم ئێستا کە بۆ ئەمڕۆ بۆ یادی شێرکۆ بێکەس لێرە کۆبوونەتەوە بەڵام من لەگە هەفتە ئەگە 4 ڕۆژ بێمە پارکی ئازادی هەر 4 ڕۆژەکە ئەوە جێگای منە. شێرکۆ تەنیا ئەو پیاوە نەبوو کە شعری ڕەوتەنی بنووسێ بەڵکو ئەو شاعیرەیە کە مەلحەمەی شعری دروست کرد لە پێشەوە هیچ شاعیرێکی تر نەیتوانیوە ئەو داستانی گەورانەی وەکو دەربەنی پەپولە و باقی شتەکانی تر بنووسێ و ئەو شاعیرە بووە کە بەردەوام لەگەڵ شۆڕشی کورد و خەمی کورد و پێشمەرگەی کورد و هەموو ئەو داستانی گەوران و تراجیدیانە بووە کە لە وڵاتەکە یا ڕوویاوە و هەرگیز ڕۆژێ لە ڕۆژان بەشایەتی من و کۆمەڵێ برادر ڕۆژێ لە ڕۆژان سەری بۆ دوژمندا نەنەوانەوە بووە ئێرە ئێستا جمەی بەهاتایە لە خەڵقا ئەگەر وەزارەتێکی سەقافی چاکت هەبوایە ئەگەر حکوومەت دەربەستی ئەدەب و فەن و شەعر و لوتکەکانی خۆی بوایە کە شانازی پێوەکە ئەبووە ئێستا ئێرانە فول بوایە لە خەڵقانی تر. من لێرەدا تەنیا ئەوەندە ئەڵێم ئێمە وەک میلەت و ئێمەش بە تایبەتی وەک ئەدیب قەرزاری شێرکۆ بێکەسین زۆریش قەرزارین و ئەو قەرزاریە بۆ ناگرێتەوە کە چەند کەسێ لێرە کۆبێتەوە و دوو قسە بکەی قسەکانیش هەمووی جاریشتر دووبارەکردنەوە بێ. من ئەوەندە ئەڵێم ئێمە بە حەقمان نەبێ بەسەر دەوڵەتەوە با حەقمان نەبێ بەسەر حکوومەتەوە چونکە بەردەوام بە تاریخ ئەگەر تاریخ خوێنیتەوە بەردەوام ئەدیب و هونەرمەند و فەنانەکان لە خانەیەکا بوون دەسەڵاتداریش لە خانەیەکا بوو ئەوان دزی و درۆزنی خۆیان کردووە ئەمانیش بە ڕاستگۆیی و ئیشەکانیان کردووە بەڵام ئەبێ ئێمە ڕۆحی شێرکۆ بێکەس و دەیانی وەکو شێرکۆ بێکەس بەردەوام لە ناومان نابێ لە خوێنەمان بێ زۆر سوپاسی هاتنی ئێوەشەکەم. بەڕێزان ئەمڕۆ بە یادی شێرکۆی نیشتیمان و ئازادی و ژن سروشت و هەڵوێست ئێرەداین. ئەو بە کەشکۆڵی شۆڕژگەڕیەوە دەهات لەسەر خەرمانی وشە و چاندی دەدا لەسەر چیای ئازاد تابلۆی ژنی دەنەخشان بە باڵی سیمرغ ڕوو بە حەقیقەتی مەزن تا گەیشتن بە عەشق بۆ ژیانێکی ئازاد ئازادی ئەبەدی ئەندێشەی شعری باڵا دەکرد. لە قۆناغەکانی نووسین و کار و چالاکی خۆیدا جگە لە نووسین و وەرگێڕان و بڵاوکردنەوە شێرکۆ بێکەس یەکێک بوو لە دامەزرێنەرانی سەردەمی شعری نوێی کوردی ئەویش لە بەرهەمەکانیدا ڕەنگی داوەتەوە. دێری ئاش قاژێم لالەوە سووتنان بێ لەوێ ئاگرم ئۆ كمان ماش تيشلو تشيوبام لا لبشي بمام كارتشي